پلانێکی بەرنامە بۆداڕێژراوی تورکیا بە هاوکاری دەوڵەتانی تر لە پاریسی پایتەختی فەرەنسادا سێ ژنە یەک چارەنووسەکەی لە زستاندا لە دایک بوون یەک تێکۆشانیان کرد و لە یەک چرکە و ڕۆژی وەرزی زستاندا تیرۆر کران. ئازادی ساکینە لە مێشکی هەر ژنێکی ئازاددا تیشک دەداتەوە، بۆیە سنوورێکی ئاگرین بۆ ئازادی و پێکەوەبوون بەردەوام لە تێکۆشانداین. ئێستەش یادی شۆڕشگێڕێکی مەزنی وەک ساکینە و هەڤاڵانی دەکەینەوە، بە قۆناغێکی هەستیار و قورسدا تێدەپەڕین، لە لایەک هێڵی خیانەت و لە لایەک هێرشی گەورەی داگیرکاری بەر داگیرکاری و بەرفراوانبوونی هێڵی گەلەکۆمەی نێودەوڵەتی لەسەر ڕێبەر ئاپۆ و گەلی کورد بەڕێوەدەچێت و لە لایەکی تریش تێکۆشانی ئازادی و دیموکراتی بەڕێوەدەچێت، هێرشەکانی بۆ سەر باشووری کوردستان دەستکەوتەکان زیاتر دەبێت. دوای 11 مانگ مانەوەیان لە ئەڵمانیا، ساکینە دەگەڕێتەوە دێرسیم و درێژە دەدات بە خوێندنەکەی، لە پۆلی یەکەمی ناوەندیەوە دەست پێدەکاتەوە. ساکینە گیان زیاتر لە ڕابردوو هەنگاوی دەنا و بەشداری هەر چالاکی و بایکۆتێکی دەکرد کە لەناو خوێندنگەدا بەڕێوەدەچوو. تا ئێرە کە گوێبیستی ژیانی ساکینە بووین تێدەگەین هەر لە منداڵیەوە خاوەن کەسایەتیەکی یاخی و بە هەڵوێست و بە غیرەت بووە. ئەگەر بڵێین مرۆڤێکی ئاسایی خاوەن پێنج هەست بێت، ساکینە خاوەنی شەش هەست بوو. ئەو هەستەش شۆڕشگێڕی بوو کە لە منداڵیەوە لەگەڵی لەدایک بووە. دیارە ئەمڕۆ 11 ساڵ تێپەڕ ئەبێت بەسەر تیرۆرکردنی سێ ژنە تێکۆشەری کورد کوردی باکووری کوردستان بەداخەوە کە 11 ساڵ بەر لە ئێستا لە پاریسی پایتەختی فەڕەنسا تیرۆر کران. هەڵبەتە ئەم سێ ژنە سێ ژنی زۆر کاریگەر و خەباتگێڕ بوون لە کوردستان و لە هەموو جیهانیشا. هەڵبەتە یەکێک لەوانە ژنە تێکۆشەری کورد و سەرکردەی کورد هەڤاڵ ساکینە جانسز بوو کە بە چەندین ساڵ لە ناو خەباتی گەلی کووردا خەباتی کردووە. هەڤاڵ ساکینە لە دۆخێکی وا سەختدا بڕیاریدا کە بەشداری تێکۆشان بکات، بەشداری خەبات بکە بۆ ڕزگارکردنی گەلەکەی وەک بە تایبەتی بۆ ڕزگارکردنی ژنانی نیشتیمانەکەی. کاتێک کە ئەو لە تەمەنێکی مناڵا بوو هەستی کرد لە قۆناغەکانی قوتابخانەی ستەمی لێ ئەکرێ، ناهێڵن بە زمانی دایکی خۆی قسە بکا و لە قوتابخانەکانە مامۆستاکان هەمیشە توندوتیژیان بەرامبەر بە هەڤاڵ ساکینە بەکارهێنا. هەڤاڵ ساکینە و هاوڕێکانی بەکارهێنا لەبەرئەوەی بە زمانی دایکی قسەی ئەکرد. ساکینە لەو تەمەنە بچووکە هەستی ئەو بەوە ئەکرد کە زوڵم و ستەمی لێ ئەکرێ، بەڵام دواتر لە تەمەنی لاوێ و هەڤاڵ سەکینە لەگەڵ باوک و براکەی ڕویان کردە دەرەوەی وڵات و لەوێشا زیاتر ئاشنایەتی پەیدا کرد بە بیری چەپ و لێ بڕیاری دا لەوێدا زیاتر بەشداری کار و خەبات بێ بۆ ئازادکردنی کوردستان و ژنان و هەموو ژنانی جیهانیش. دیارە تیرۆرکردنی هەڤاڵ ساکینە 11 ساڵ بەر لە ئێستا دەنگدانەوەیەکی گەورەی دروست کرد و هەتاکو ئێستاشی لەگەڵا بێ ئەبینین کە هەڤاڵ ساکینە کاریگەری گەورەی لەسەر ژنانی کۆمەڵگای کوردی دروست کرد. هەڵبەت ئەو کات دیارە خەباتکردنە ناو کۆمەڵگەی کوردیە هەتاکو ئێستاش وا ئاسان نییە، بەڵام هەڤاڵ ساکینە ڕووبەڕووی هەموو ئەو کەسانە بوویەوە کە ڕێگریان ئەکرد لە خەباتی هەڤاڵ ساکینە، هەم لە دەوروبەری و هەم لە زیندانەکانیشا. سەرەڕای ئەوەی چەندین ساڵ خرایە زیندانەوە، بەڵام هەڤاڵ ساکینە زۆر پێداگری کرد لەسەر مافەکانی خۆی و سەرەڕای ئەشکەنجە و ئازارێکی زۆر لە زیندانەکانە، بەڵام ئەو سەرسەختانە بەرگری لە مافی گەلی خۆی ئەکرد و وەسەری بۆ دوژمنان دانەنەوە. دیارە دواتر هەڤاڵ ساکینە ئەو پاش چەند ساڵێ ئاشنا بوو بە خەباتی ڕێبەر ئاپۆ و لەگەڵ ئەودا چەند ساڵێ خەباتی کرد. دواتر کارێکی کاریگەرێکی گەورەتری لەسەر گەلی کورد و ژنانی کوردستان دانا دانا و ئەو بوو دواتر کتێبێکی بڵاو کردەوە بە ناونیشانی هەموو ژیانم تێکۆشان بوو کە باس لە تێکۆشان و خەباتی خۆی و هەڤاڵانی ئەکا لە باکووری کوردستان و لە دەرەوەی وڵاتیش. بێگومان هەڤاڵ ساکینە وەکوو یەکێکە لە سەرکردە ژنە سەرکردە گەورەکانی کورد و پێویستە هەموو کوردستان ژنی کورد ڕێگەی خەباتی هەڤاڵ ساکینە بگرنە بەر بۆی ئێمەی کورد پێویستە بۆیە پێویستە هەموومان دەست بخەینە ناو دەستی یەکتر ڕووبەڕووی دوژمنان بینەوە. دوژمنانی کورد هەمیشە لە ژنی بەهێز ئەترسێ، بۆ دەیەوێت ژنانی ژنی بەهێز تیرۆر کا، ژنی بەهێز لەناو بەرێ بۆ ئەوەی کە کۆمەڵگا بە تەواوی بسڕێتەوە. هەڵبەت لە ڕێگەی لەناوبردنی ژنە ئازاکانەوە دەیانەوێت بە تەواوەتی بە تایبەتی ژنی کورد بسڕنەوە و کۆمەڵگای کوردی پێ لەناو بەرن. لە باشووری کوردستانا پێویستە ژنان هەموو پێکەوە بە پلەی یەکەم پێویستە پاڵپشتی یەکتر بن و ژنان هەوڵبدەن خۆیان ڕۆشنبیر کەن و خۆیان بەرەو پێش بەرن بۆ ئێمە بتوانین کۆمەڵگایەکی پێشکەوتوو تەندروست پەروەردە بکەین و دواتر بتوانین پەرە بە فکری ئازادی خۆمان بدەین و دەست بخەینە ناو دەستی یەکتر بۆ ئازادکردنی ژنانی کورد لە باشووری کوردستان. هەڵبەت لە باشووری کوردستانا ئێمە وەکوو ژنان چ ژنی وەکوو ژنی چالاکوان چ ژنەکە هەموو چین و تۆژەکانی تر ژنان ڕووبەڕووی سەختی زۆر دەبنەوە، بەڵام پێویستە ئێمە هەموو ئەو بەربەستانە تێک بشکێنین و نەترسین لەو هێرشانەی کە کۆمەڵگا ڕوو دەیخاتە سەر ئێمە و دەسەڵات هەمیشە لە ڕێگەی سەرکوتکردنی ژنانەوە دەیەوێت کۆمەڵگا بەرەو دوا بەرێ، بەڵام کاتێک کە ژن سەرکوت کرا، ژن ترسا، دەنگی هاواری ئازادی هەڵنەبڕی، ئەو کاتەش دەسەڵات بە ئاسانی دەتوانێت کۆمەڵگا کۆنتڕۆڵ بکا. لەبەرئەوەی کاتێک کە ژنان ئازاد بوو، ژن بوو بە پێشەنگی کۆمەڵگا، ئەو کاتە منداڵەکانی و نەوەکانیشی چاوی لێ ئەکەن و هیوادارم لێرەوە داوا ئەکەم ژنانی کوردستان هەموو هۆشیار بنەوە، بە تایبەتی بەرامبەر ئەو پلانگێڕی گەورەی کە ئێستا لە باشووری کوردستان هەیە وەکوو کۆمەڵکوژێکی گەورەیە بەرامبەر بە ژنان لە باشووری کوردستانە. کاتێک کە ژنان هۆشیار بوون و هەستیان بۆ مەترسیانە کرد کە بەرامبەریان ئەکرێت، ئەو کاتە ژنان زیاتر یەکگرتوو ئەبن، هاوکاری یەکتر ئەبن و پێویستە ئێمە پاڵپشتی یەکتر بین لە بە تایبەتی کاتێک کە ژنێک ئەکوژرێ یاخود مەسەلەن لە هەر ڕوویەکەوە بینی بە تایبەتی لە تۆڕە کۆمەڵایەتیەکانە هێرشێکی زۆر چڕ ئەکرێتە سەر ژنان، بەڵام ئێمە پێویستە هەوڵ بدەین لە ڕێگەی تۆڕە کۆمەڵایەتیەکانەوە لە ناو خەڵکیدا پاڵپشتی ئەو ژنە چالاکوانە بکەین کە بەو شێوازە هێرش ئەکرێتە سەریان. هەڵبەت ژنانی چالاکوان ئەو ژنانەی کە خەباتکارن بە پلان دەسەڵات پاڵپشتی ئەو کەسانە ئەکا کە هێرش ئەکەنە سەر ژنان، کە ژنان کۆمەڵکوژ ئەکەن، کە ژنان لە ڕووی دەروونیەوە ئازار ئەدەن، ئەو کەسانە گومانی تێدا نییە کەسانێکن سەر بە دەسەڵاتن یاخود سەر بە لایەنێکی دیاریکراون بۆ لێدانە لە بۆ لێدانە لە کۆمەڵگای کوردی. بەڵام هەر کاتێک کە ژن هۆشیار بوو، کاتێک کە ژنان دەستمان خستە ناو دەستی یەکتر، پاڵپشتی یەکتر بووین لە هەموو ڕوویەکەوە خۆمان بەرەو پێش برد، ئەو کات چ دوژمنانی کورد چ دەسەڵات لە باشووری کوردستاندا ناتوانن بەو شێوازە کۆمەڵگا بچەوسێنەوە. بەڕێز نەورۆز وەکو گەنجێکی ئازادیخواز ئەمڕۆ لە یازدەمین ساڵی یادی شەهیدبوونی هەڤاڵ ساکینە لە ڕێوڕسم و یادی کۆچی دوایی ئەودا بەشدار بووین و هیوادارم هەموو ژنی کورد لەسەر ڕێبازەکەی ئەو بڕۆن و تێکۆشان و خەباتی خۆیان بەجێ بگەیەنن.